ڕێژ بەمبەستی بڕینی بشکە لە سەر چاودێریەکانی تیرۆریستان دراوە. ئەوکات ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش داوایان کرد هەوڵەکان چڕ بکرێنەوە بۆ بڕینی و سەرچاوانی تیرۆریستان لە ڕێگەی و داهاتەکانیان بەدەستێنن. ئەنجومەنی پارێزگای کەرکووک بڕیاریدا گرێبەستی کشتوکاڵی ئەو کەسانە هەڵبوەشێنێتەوە کە لە کارە تیرۆریستەکاندا تێوەگلاون. ئەو بڕیارە لە میانی کۆبنەوەی ئاسایی ئەنجومەنی پارێزگای کەرکووک درا کە بە ئامادەبوونی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە وکالەت و سەرجەم ئەندامانی ئەنجومەن ئەنجام درا. مەبەست لە دەرکردنی ئەو بڕیارە بڕینی بەشێک لە سەرچاوەدارایەکانی تیرۆریستانە. برارەکە یەکێکە لە بڕگەکانی دانیشتنی ئەمڕۆی ئەنجومەنی پارێزگای کەرکووک سەبارەت بە ئەو گرێبەستانەی هەڵوەشێنرێتەوە کە کەوتوتە ژێر دەستی گروپە تیرۆریستیەکانەوە کە ئێستا کە شەڕی بەردەوامێنێ لەگەڵ هەموو عێراق بە شێوازێکی گشتی. ئەم پێشنیارە لایانی ئەنجومەنی پارێزگای واسط پێشنیازی وەزارەتی دەوڵەت کرا بۆ کاروباری پارێزگاکان بۆی ئێمەش سەوتی لەسەر بدەین ئەو گرێبەستانە هەموو ئیلغا کرێتەوە چونکە بێتە مەزدەرێکی تەمویلی بۆ ئەو گروپە تیرۆریستیانە بۆ شەڕکردن لەگەڵ دەوڵەتی عێراق بە شێوازی گشتی کەرکووکیشی سەتیاتی لەو سنەرەوەی کە لەگەڵمانن. جا لە بەرەوە ئەنجومەنی پارێزگای کەرکووک بە تێکرای دەنگیان لەسەرەوەدا کە ئەو گرێبەستانە هەموو هەڵوەشێنرێتەوە سوودی لێ وەرنەگرن. ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش داوایان کرد هەوڵەکان چڕتر بکرێنەوە بۆ بڕینی ئەو سەرچاوانەی تیرۆریستان لە ڕێگایەوە داهاتەکانیان بەدەست دەهێنن. ئەمڕۆ لە ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەو پێشنیارە تاوتوێ کرا کە ئەوانەی چونەتە ناو داعشەوە عەقدی زراییان هەیە لەگەڵ حکومەتە عەقدەکانیان هەڵبەشێنرێتەوە زیانە بدرێت بە خەڵکێکی مستەحەق. تەقە ئەنجومەنی پارێزگای و بڕیاریدا دوایەوەی کە ئەنجومەنی پارێزگای واسط هەمان بڕیاری داوە داوا کراوە لە ناو وەزارەتی پارێزگاکان پارێزگاکانی تریش هەمان بڕیار بدەن. تەبعاً یەکێک لە ئەو بڕیارانەی کە ئەیانگرێتەوە کەسانە مادەی چواری ئێرهابە، ئەوانە دەبێت هەموو مورک و ماڵیان و هەموو سەرۆکیان حجز کرێ. مەسەلەیەکی دووەمەوەش بڕیارێکی هەیە کە سەرچاوەکانی تەمویلی داعش بنبڕ بکرێ و یەکێک لە سەرچاوەکان ئەوەیە کە ئیستفادە لە حکومەت دەکەن وەک مەعاش وەکو ئەو ئەرزو شوێنانەی کە حکومەتە بەدەستەوە خەڵکانەوەیە کە ئێستا خۆیان لەناو داعش و هاوکاری نیزابی داعش و ڕاویەکانەکەن. پێشنیارەکەی مەجلیسی واسط کە ناردوێتی بۆ ئەنجومەنی وەزیران و لەوێشەوە تەحویل کراوە هاتووە بۆ هەموو ئەنجومەنەکانی عێراق و داوای ئێواکە ئەوانەی کە وا بەشداری لە ئێرهابەکەن ئەوانە گرێبەستەکانیان کشتوکاڵەکان بە تایبەتی هەڵبوەشێنرێتەوە لەبەرەوەی تەمویلێکە بۆ تەمویلی ئەو خەڵکانەی کە ئێرهابن درێژە بە تەمەری ئێرهابی خۆیانەدەن. بۆیە ئێمەش بێ یەک و دوو پشتگیریمان لەو داوایە کرد، بەڵام ئیزافەی ئەو مۆزوعانەش کرا کە ئەوەی کە ئێرهابی بێ هەچی ئەموالی منقول و غێر منقولی هەمووی حجز بکرێ بۆ ئەوەی کە ئەچێتە زمنی ئێرهابەوە. مادەی چواری ئێرهاب شمولیانەکە ئەو دەستگاکان پاشەوەی ئیسێڵمێنن دەستگای یاساییەکان کە ئەم شەخسە بەشداری کردووە لە ئێرهابە یا ئێرهابیە بۆ ئەوەی ئیجراعاتی توند و ڕێگای توندیان لەبەردەم بگیرێ. هاوکات لەگەڵ ئەنجامدانی پرۆسەی سەربازیەکان بڕینی سەرچاوەدارایەکانی تیرۆریستان ڕێگایەکی دیکەیە بۆ لاوازکردن و لەناوبردنی داعش و کەمکردنەوەی جموجوڵەکانیان. ئەو بڕیاری ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بۆ هەڵوەشاندنەوەی گرێبەستە کشتوکاڵەکانی ئەو کەسانەی هاوکاری داعش دەکەن هەنگاوێکە بە ئاراستەی لاوازکردنی داعش و بڕینی بەشێک لەو داهاتانەی کە لە پەلامارە تیرۆریستیەکاندا بەکاری دەهێنن. فاتح حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. هێزەکانی پێشمەرگای تیرۆریستانی داعش هەرەسان کردووە پێشڕەوەکانیان بۆ ڕزگارکردنی مرۆڤایەتی لە ژێر